ئەگەر دوو ئیدارەیی تا ئێستا تەنها دەنگۆیەک بووبێت، بەڵام هێزە ئەمنییەکانی یەکێتی و پارتی بە فەڕمی ڕەفتارەکانی سەردەمی شەڕی ناوخۆ و دوو ئیدارەیی دووبارە دەکەنەوە. میدیای فەڕمی یەکێتی بڵاویکردەوە، هێزەکانی ئاسایشی پارتی چوونەتە سەر ماڵی پێشڕەو وەیسی کارگێڕی مەڵبەندی هەولێری یەکێتی و ڕفاندوویانە و هەوڵیش دراوە کادرێکی دیکەیان بڕفێنن. بەڕێوەبەری ئاسایشی هەولێر بە پەیامی ڕاگەیاند، ئەو دوو کادرەی یەکێتی وەک بارمتە لە وەڵامی دەستگیرکردنی کادرێکی پارتی لە گەرمیان دەستگیرکراون. تاریق نوری، بەڕێوەبەری ئاسایشی هەولێر وتی، چەند ڕۆژێک پێشتر کوڕێکی ئەکبەری حاجی ڕۆستەم لە گەرمیان بە بڕیاری دادگا ئازاد کراوە، بەڵام دواتر هێزێکی یەکێتی چوونەتەوە سەر ماڵی گەنجەکە و بردوویانە و سۆراغی نییە، ئەوانیش لە بەرامبەردا دوو کادری یەکێتیان دەستگیر کردووە. بەڕێوەبەری ئاسایشی هەولێر بە ئاشکرا وتیشی، تاوەکو کوڕەکەی ئەکبەری حاجی ڕۆستەم چارەنووسی دیاری نەکرێ و ئازاد نەکرێت، کادرەکانی یەکێتیش ئازاد ناکرێن. دیارە ئاسایشی پارتی بە دەستگیرکردنی کارگێڕەکەی مەڵبەندی هەولێری یەکێتی نەوەستاوە و هەمان شەو هەڵیان کوتاوەتە سەر ماڵی لیوا بەکر گردەسۆری و ماڵەکەیان پشکنیوە و بە شوێن لێزانی کوڕی گەڕاون. دیل بە دیل و گرتن و ڕفاندن و تەنانەت کوشتن سیمایەکی دیاری شەڕی ناوخۆ و دواتریش دوو ئیدارەی و حوکمڕانی یەکێتی و پارتی بوو. دەیان هاوڵاتی ئەم هەرێمە کە ئێستا بێسەروشوێنن تەنها تاوانیان ئەوە بووە کە حیزبەکەیان کادرێکی حیزبی بەرامبەری دەستگیر کردووە. ڕۆژی 17 ی کانوونی یەکەمی 2018 غانم سەباح نادر لێپرسراوی گشتی هێزەکانی پێشمەرگەی سەر بە یەکێتی لە مەخموور لەلایەن هێزەکانی ئاسایشی هەولێرەوە لە بازگەی بازاڕگە لەسەر ڕێگای هەولێر مەخموور دەستگیر کرا و تا ئێستاش ئازاد نەکراوە. بەپێی زانیاریەکان دەستگیرکردنی سەرخێڵی کوڕی ئەکبەری حاجی ڕۆستەم لەلایەن ئاسایشی یەکێتیەوە لە بەرامبەر دەستگیرکردنی ئەو فەرماندە سەربازیەیان بووە لەلایەن ئاسایشی هەولێر. تا ئێستاش دیار نییە پرۆسەی بە بارمتەگرتنی کادیران لە نێوان پارتی و یەکێتی تا چەندێکی دیکە بەردەوام دەبێت و ئێستا سەری کام کادری پارتییە کە دەستگیر بکرێت. ڕەشاد گەڵاڵی بەرپرسی کۆمیتەی مەخموور یەکێتی تایبەت بە پەیام وتی، پارتی هەر بەرپرس و کادرێکی یەکێتی دەستگیر بکات دۆسیەی تیرۆر یان مادەی هۆشبەری بۆ حازر کردووە، خەڵکی خۆیان لە سجن هەیە و بە ویستی خۆیان شاهیدیان پێدەدەن. دەستگیرکردنی کادرانی حیزبەکان لەسەر هەڵوێستی سیاسی حیزبەکانیان مێژوویەکی دوورودرێژی هەیە و ڕفاندن و دەستگیرکردنی دوو کادیری باڵای کۆمەڵی ئیسلامی بە تۆمەتی تیرۆر و ئازادکردن و بێتاوان دەرچوونیان دوای 170 ڕۆژ زیندانی نمونەیەکی زیندووی هێزە حیزبیەکانی دەسەڵاتداری زۆنی زەرد و سەوزە کە تا ئێستا نەیانتوانیوە هێزە ئەمنیەکان بە دامەزراوەیی بکەن و لە ململانێ حیزبیەکان بە دووریان بگرن بەو هۆیەشەوە پرسیار لەسەر کۆی دەستگیرکردن و دانەپاڵی تۆمەتی تیرۆر بۆ کادران و ئەندامانی حیزبەکان دروست بووە.